ڕوانگەی چاودێری مافەکانی مرۆڤی سووریایی ڕۆژی شەمەڕای گەیاند هێزەکانی حکومەتی سووریا و هاوپەیمانانی دو ئاشارۆچکەی گرنگیان لە پارێزگای حومس لە چەکدارانی داعش پاکردوتەوە. ئاژانسی فەرمی هەواڵەکانی حکومەتی سووریا سانە ڕۆژی شەمەڕای گەیاند سوپای وڵات لە سێ قۆڵەوە بەرەو شارۆچکەی سوخنە پێشەڕەوی دەکەن. شارۆچکەی ناوبراو بە دووری نزیکەی 50 کیلۆمەتر دەکەوێتە باکووری ڕۆژهەڵاتی شاری تەدموری دێرین، ئەوەی هێزەکانی حکومەتی بەشار ئەسەد لە مانگی ئازاردا کۆنتترۆلیان کردەوە. هەروەها شارۆچکەی سوخنە نزیکەی 50 کیلۆمەتریش لە پارێزگای دێرەزورەوە دوورە، ئەوەی بە تەواوی لە ژێردەستی میلیتانانی دەوڵەتی ئیسلامیدایە. هەروەها هێزەکانی حکومەتی سووریا بە پاڵپشتی هێزی ئاسمانی رووسایی و ئەو میلیتانانی ئێران پشتیوانیان دەکات پێشەڕەویان کردووە لە دژی گروپی دەوڵەتی ئیسلامی لە پارێزگای حومس و هەروەها ناوچەکانی باشووری پارێزگای ڕەقا. هەڵمەتە لەشکریەکان بەرابەرەتی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە ئێستادا سەنگیان خستۆتە سەر کۆنتترۆلکردنەوەی شاری ڕەقا لە باکووری سووریا.